لە ماوەی دەست بەکاربوونیدا کە نزیکەی 18 مانگە کابینەی نوێمی حکوومەتی هەرێم چەندین موچەی موچەخۆرانی نەداوە و چەند موچەیەکیشی بە لێبڕینەوەدا بەش کردووە. هاوکات بانگەشەی ئەوە دەکات چەندین ملیار دۆلاری لە پرۆژە خزمەتگوزاریەکاندا خرج کردووە. ئەندامێکی پەرلەمانی کوردستانیش دەڵێت حکوومەت بە نەدانی موچە کارێکی نایاسایی دەکات لە پێناو چەند خزمەتگوزاریەکدا کە دەکرێت بەشێک لەو خزمەتگوزاریانە چەندین ساڵی تر ئەنجام بدرێن و هیچ لە ژیانی هاوڵاتیان ناگۆڕێت. لە ئێستادا موچەی موچەخۆران بدات گرنگترین و سەرەتاییترین مافە. ئەولەویەتی حکوومەت لە ئێستایە ئەبێ بۆ دابینکردنی موچەی فەرمانبەران بێت بەبێ لێبڕین لێبڕین کارێکی نایاسایە و ئێستا ئیتر ئاین بۆ بە ئەمری واقعا چەسپێنراوە بەسەر فەرمانبەر چۆتە زیینی ئەوەی کە موچە وەربگرێ ئیلا ئەبێ بە لێبڕین وەریبنێ ئەگنا بگەڕێتەوە بۆ ئەساس ئەمە یەکێک لە کارە نایاسایەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە چەندی کاری تریشی کردووە و ئەم پەرلەمانش بێدەنگەتیایە وەنەی هیچ هەڵوێستێکی نەبووە وەنەیتوانەوە ئیجراعات بەرامبەر بەوە بکە ئەم لێبڕینە بوو ئەوتا لە حکوومەتی عێراقیا یەک مانگ بە لێبڕینکرا یەکسەر موچەکەش گەڕایەوە بۆ فەرمانبەران خزمەتگوزاریەکەش هەر کەم و کورتیتیایە خزمەتگوزاریەکەش لە جێگەی خۆیانە ئەوش هەڕەخنەی لەسرە لەبەرەوە ئەبێ ئەو هەڵە استراتیژیانەی کە ساڵی پێشوڕوویاوە ئەم ساڵ ئەبێ ناکرێت یانی پیا بڕۆتەوە بێ بە دوواداچوونێکی جددی لە پەرلەمانیشەوە هەبێ لەسەرەوە. چاودێرێکی سیاسیش پێی وایە ئەوەی حکوومەتی هەرێم دەیکات نەعورفە و نەعادەتە و تەنانەت بە پێوەری عەقلیش بێت نەزانیە و دوورە لە ژیری و لێزانیەوە. ئەو مەشاریعانەی کە ئێستا دەکرێت خۆ مشارعی ئەوەندە مهم نین کە بڵێ پەیوەندی بە ژیان و بە بژێوی ڕاستە و خۆی خەڵکەوەیە وەڵا ئێستاگە نەخۆشخانەیەک دروست بکرێ بۆ نەخۆشیەکی درێژخایەن دەڕێم ئەوەش ضرورە شتێکی وا دروست بکرێت کە ژیانی خەڵکی لەسەر بەندبی دەڕێم ئەوەش ضرورە بەڵام تۆ بە ملیارات قەرزاری دەچێت پرۆژەی وان بۆ دەکات کە ئەگەر 10 ساڵیت کەش ئەو پرۆژەیە نەکرێ هیچ لە وەزعی خەڵک ناگۆڕێ. ماوەی 7 ساڵە حکوومەتی هەرێم بە ناوی قەیرانی داراییەوە موچەخۆران و هاوڵاتیانی خۆی بە نەدانی موچە و پێشکەش نەکردنی خزمەتگوزاریەوە دەچەوسێنێتەوە. ئەمە لە کاتێکدایە بەپێی بەڵگا هۆکاری بەناو قەیرانی دارایی لە هەرێم گەندەڵی بێشومارە لە جومگە جیاوازەکانی حکوومەتدا کە ئەگەر ئیرادەیەکی جددی هەبێت بۆ چاکسازی داهاتی هەرێم زۆر زیاترە لە موچەی موچەخۆران و بەشی خزمەتگوزاری و خزمەتکردنیەکی شایستەی هاوڵاتیان دەکات. ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر.